بینەرانی بەڕێز لە بەشی دووەمی بەرنامەکەمانە کە ئەم کە تایبەتە بە خوێنکارەکان خۆیان کۆمەڵی خاڵ هەیە ئەبێ قوتابیانی بەڕێزیش ڕەچاوی بکەن یەکێک لەو خاڵانە کە پێویستە قوتابی بە هیچ شێوەیەک نەترسێت لە تاقیکردنەوە ناوی تاقیکردنەوە هەن نەهێنێ وا بزانێت کە وەکو ڕۆژێک لە ڕۆژەکانی تر بۆ قوتابخانە ئەڕوات و لەگەڵ مامۆسا بەڕێزەکانی لەگەڵ مامۆسا بەڕێزەکانیە لە هۆڵێکە دانیشتوون و بە شێوەیەک لە شێوەکان باسی ئەو تاقیکردنەوانەکەن باسی با بڵێن لەسەر تاقیکردنەوەکان کە قوتابی نەترسێت ئەبێ قوتابی خۆی بۆ خۆی جەوێک کەشێکی دەرونی کەشێکی خۆش بۆ خۆی دروستکان نەشتڵەژێت یان شێوەیەکی نەچێتە ناو کۆمەڵەشتەوە کە ترسی هەبێ بۆی بتوانێت قوتابیەکە خۆی بۆ خۆی ئەو شێوەیە بۆ خۆی دروستکات و دڵی فراوان بێت کە بەناوی خواوە چووە تاقیکردنەوەکانەوە بەناوی خواوە بڵێت کە پشت بەخوا بەسێت ئینشاڵا ئەو قوتابیە بە شێوەیەکی ڕێکوپێک لەوانەکانیە هەڵەسێت ئەو قوتابیە کە بتوانێت مسەیتەر بێ بەسەر خۆیان بە هیچ شێوەیە لە شێوەکان نەترسێت لەبەرەوە قوتابی کە چووە تاقیکردنەوەکانەوە پێشتر پێش ئەوەی بچێتە تاقیکردنەوەکانەوە ئەبێ کاتەکانی خۆی دابەش بە قوتابی وەکو جاران نەبێت یەکسەر شەو هەتا بەیانی خەریکی فەیسبوک و کۆمەڵەشت بێت یعنی زەرەر ناکەی نامریت ئەم ماوەیە بتانی واز لەوە بێنیت خۆت خەریکەی بە وانەکانتەوە بە سعیکردنەوە بە کۆششتەوە قوتابیش ئەمە بێتە دەرسێک لای قوتابی ئەگەر لە سەرەتای ساڵەوە کۆششی ڕۆژانەی نەبێ کاتێک کە ئەچێتە پێنج دەرسی شەش وانەی هەیە کە ئەڕوات بۆ قوتابخانە ئەگەر پێشەوە لە ماڵەوە هەموو ڕۆژێک وەڵڵا هەموو ڕۆژێک قوتابی یەک سەعات دوو سەعات سعی بکە بە هیچ شێوەیەک لە وانەکانە ناکەوێت بە شێوەیەکی سەرکەوتوانە ئەڕواتە تاقیکردنەوەکان و دەریشەچێت چونکە کاتەکانی خۆی تەوزیع بکات قوتابی نابێ هەمووی بکا بە خەو بکا بە یاریکردنی فەیسبوک و ئەم شتانە پێویستە کاتەکانی دابەش بکات دوو سەعات سعی کرد سەعاتێکیش بخەوێ دوای ئەوە بڕا بۆ بازار بۆ خۆی بۆ کوێچێ بۆ لای هاوڕێی خۆی بۆ چایخانەوەچێ نازانم بۆ هەر شوێنێک لە شوێنەکانە کە خۆی ئەچێ بڕوا بیکات و پاشەوە دوایەوەش بڕوات یاریش بکا یاری خۆی یاریش بکا و بڕوات فەیسبووکەکەیشی بکا بەڕاستی ئەگەر قوتابی ئەمانەش نەکات دوایی حەزی لە ئەوە نابێ سعی بکا کە ئەمانەی کرد ئیتر ئەو کاتە مێشکی ساحەتەکات پەنابات بۆ سعیکردن پەنابا بۆ کۆششکردن هەوڵەدات بەڕاستی ئەڵێم ئەگەر مامۆسایش هەر مامۆسای مادەکانیش ئەگەر بۆ خۆیان شەو نەزانن بەیانی چیە ئەڵێنەوە لە پۆلەکانیانە بەڕاستی نازان چی ئەڵێنەوە یعنی ئەبێ خۆی بۆ ئامادەکات وەکو چۆن قوتابی خۆی بۆ ئامادەکرد ئەگەر قوتابی خۆی ئامادە کرد ڕۆژانە هەموو بابەتەکانی خوێندەوە هەر شەش دەرسەکەی بیرکاریە کوردیە ئینگلیزیە عەرەبیە یەکی 20 دقیقەیەکی نیو سەعاتی بۆ دابین کرد و خوێندەوە کاتێک کە تاقیکردنەوە کە سەیرەگەیێتە بەردەستی ئەزانێ کە ئەم بابەتە لە فلان ڕۆژا لە فلان ڕۆژا خوێندوێتی و فلان قوتابی هەڵساوە باسی کردووە لە فلان وانە لەبەرەوە ئەوە یەتەوە بیری یەتەوە فکریەتەوە بیری کە ئەو قوتابیە لە ڕۆژانە سعی کردووە هەوڵی داوە شتەکانی بە شێوەیەکی ڕێکوپێک سعیتیا کردووە خۆی کردووە وەکو کە ئەمانەی کرد ئیتر بابەتەکان هەمووی ناکەوێ بەسەریە بکەوێ بەسەریە وەکو چۆن جارێ هەندێک قوتابی هەیە کتێبەکانی فڕەدات ئەمە کەمە قوتابی کتێبەکانی فڕەدا و بەیانی هەڵەسێت ئەیێنێ بۆ قوتابخانە بەڵام سەیرەکە لە ئەخیرا هیچی لێ نازانێ و ئەمە بە پەنجەی دەست ئەژمێرن ئەم قوتابیانە جا لەبەرەوە نابێ وەکو جوتیارێک بکا کە ئەو جووتەندێک جوتیار هەبوو لە کاتی زوای یەرنۆ ئەڵێن نەیتوانیۆ ئیش بکا لە هاوین با نەیتوانیۆ ئیشکار ڕۆشتەوە بۆ ئەوەی دروێنەی با عینەکە گەنمەکەی بکا هەر خۆی بۆ خۆی وتێتی لەگەڵ خۆی قسەی کرەوەتی ئەو بەشە بۆ بەیانی ئەو بەشەی تر بۆ دوو بەیانی ئەو بەشەی تر بۆ سێ بەیانی کەواتە ئەمڕۆ ئیشم نییە با بڕۆمەوە ئەمە بەڕاستی قوتابیش ئەبێ ڕۆژانە هەموو کۆششی خۆی کرد و تەعزیری خۆی کرد وەرزیەکەم کە تاقیکردنەوەی تیا کرد ئیتر هەوڵ بدا ئەو قوتابی لە وەرزیەکە ما دەرچێت ئیتر ئەو کتێبە فڕەدات جارێکی تر بۆ پۆلی 4 و 5 و 6 7 8 9 لەگەڵ بێژگە لە 9 10 11 ئەمانە ئیتر بەشی یەکەمی خوێند ئەو قوتابیە تا دەرچێت ئیتر فڕەدا بۆ خولی دووەم و خولی نازانم چی ئیتر قوتابی ئەم قوتابیە بابەتەکانی کەمە بێتەوە لەسەری کە کەم بووە لەسەری ئەو قوتابیە ئیتر ترسی نامێنێ یەک بەشی لەسەرە ئەو بەشەش کە هەوڵی دا ئەتوانێت لە خولی دووەما تیا دەرچێت با قوتابی ئەگەر لە وەرزی یەکەمە هەندێک قوتابی هەیە لە بابەتەکانە دەرناچێت پشتی سار نەبێتەوە قوتابی
با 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 حو درسیش که با پنج درسیش که بر راسی قطابی ها بو اما قطابی من ها بو و قطابی ترش من بینی و جاری وا بو لورزی کما پنج شش درس کوتو دوایی بریاری دا و وعدی لقل خویا کردو وعدی لقل دایکو باوکو لقل ما مساکانی کردو سیون دی خواردو قرآنی خواردو ک ایتر بمشی وای ورزی کم نبیت بمشی وای یک خوی برنامه بودانه سیر کی لورزی دوا هم قطابی کند قطابی لهمو بابت کانی درس شو يعني أبي بيش بخوي بس يا أقتابي سار نبيته ولا خوي عندن بعد سال درنشي بعد دو سال يش درنشي محاولة بكات بس على كاني تري حال بدأ درشيت نعميد نبيت براسي بوليش ششي أمادي تاو كات اكتر ببارة ببهرش بيك تو أنا بشه تشويني كتير أقتابي بمشي ولا أقتابي أجر رزي ما مستع بقريت وما مستعج رزي أقتابي بقريت أو كاتا وكو خزان يقلناو بولا بشه ویکی ریکوبیک با بتکانی آن آماده اکن نبی ماموسا وشک بیه لگل قطابیه بر راستی هندی جاران و اسیش هندی ماموسا هست لگل قطابیه زور وشک آوکاتا ما قطابیه که حذیل درسی حذیل وانی ماموسا کن نبی لبلا لبر او بشه ویک لشی و کن لگل یعنی بشه ویکی خوش و با بتکان با خوش نگاد بشه تنایو بشه ویک لشی و کن قطابیه اینجا خاله گیتر معنی که قطابی دوا کود ل تحقیق نوا کن، اما هر دو لاینی ما مساج اجریت او قطابی شجریت او کاتی قطابی سیر کی است جاری وای شود رن خاطو، به آنی ساعت نه خبری بیتو سیر کن نیو ساعتی روش تو بسر تحقیق نوا کیا، اما مساج آنی بریزه، آن بریو بر بریزه، هندی ل بریو بر کن هن پنج دقیقه روش دیان ده دقیقه روش یکسر درجه داخل ولن نه یالن بیتجرو، اما خوا قد اما دنیا آخر نبی بود اما قطابی حتی قطابی نشده داره و حتی قطابی نشده داره و اتوانی بروید او قطابی بیانی قد با او ماموسا وایل نیه بلین ولی بر ریوبری که لعوازه بر ریوبری که اما یکرد وای که هزار جار او ماموسا یعنی ماموسایش هبید بلی بر ریوبری که وای کرده لتربیشو لإشرابشو لحموش اینک دست خوشی دیه کن او بر ریو برگر او قطابی بخاطر نو بی کاتا جورو با شرط یک قطابی نشده درو بر ریو بری واهی بر ریزی واهی قطابی که دوا کوتوه پولکان ناکاده درو بحیش یویک والله والله قطابی من هبوه خوم روشتوم بسیارگه لمالو لحوشو قطابیم قصد خواروا اما بو باسی ناکم بلین زور جاری تیج باسم کرده لحوشو تلبم قصد خواروا دایی که خوتو با دستادو با درگاکا درگاهی کرده تو ولی حتی خود آبیان مصرف ناو سعره که خون بیانم مقصود مدن ناو پولکو اما شتی زور چاقه حتی ما آق تابی لبیری نشی آق تابی تو آو درسی صفری ندیتی یه امتحان که کات شتی که جاری واجب و آق تابی من نه تو و الله مع مسا اسیله گی با گوریو امتحانی کرده با این نکوت هفته دو هفته دوای تحقیق کرده و کانو کتابی کی تو اما کار آسانی تو ای کی آق تابی قد بزرر بسر تو آناش که تو بلا هم بیت لإداره که درسگی با کجانی تو و بیسری تو او لسر اکوی امانه با تو اکوی جال برو قطابی هندی جار خواه نکه امکار ساتانه هندی جار قطابی سیره که لدرسگی ها نشو تا پولکو نیانی شد رو حاطه تو لمالو توشی نخوشی نفسی بو پنای بزرگ شدیتر برده جال برو با ام بریو بره برزان اما مصاب برزان رچای او خالانه کن براسی باوی امشتانه نه ما قطابی بکیت درو او قطابی بکیت اینو قطابیانش اگر ریزی ما مصاب گرنو لنا پولا دنگ دروس نکنو قال نکنو هی منی پول بپاریزن او کات قطابیکا چونکه دنگ برز نا گادو بنوسیتو لنا میش کی خو یت بیری دی کاتو ک قطابیک لو یقسای کرد ام قطابی لبیری چه لیرا گشتو ته چی کواته نابی لناو پولک یقسب کا نابی ما مساکانش لگل یک ادو ما مسا اگر دو به یک وین بون نابی باسی حشت بکن حتا تلبکان تاوب ک تلبکان تاوب مشل کی قصه خو انا کن بیکن بو اوی او قتابی بر رزانه لی انت یک نشد لباسکان ک لمیش کی انا اینوسنوا ک قتابی کان من بو شوده جا خال کی تر من هيا ک الین قتابی کان من بو کوتای سال ام خال باسکین کات یک نمری کم دیری با خوشرد نیه هم مقتابی کن برون با کلیه توب بچن با هندسه بچن با نازانم با درمان سازی باشد هر کسی و بپی عقلی خوی بپی توانای خوی اتوانی برو که اما همی بو با اوه ای که کری کاری بکا ای که بی حلاقی بکا ای که بی بیناسازی بکا ای که بی کامل ایشی تر های براسی امرو لگل رزمه او قصه کم امرو حکمتی حریم
هیچ چینێکی نییە بابچن هیچ بەرنمەیەکی نییە لە پرۆسەی خوێندون لە پشتەکانی تررا بۆ ئەوی کە قوتابی بگەین محاولە ناکەن بە ئیش وێ چاکسازی بکەن لە موچەی پلە باڵەکانە لە موچەی کاتێکە خانەنشینێک ئەبێت ملیۆنێک و هەشتەی هەیە یەکێک کە خانەنشینە بێ کە زۆر هەندێک لە مامۆسا بە تەمەنەکان با بڵێن کە ملیۆنێک و حەوسەد وەرەگرێ کە خانەنشینێکات ئەو پەڕی زۆری باتێ 900 هەزاری داتی ئەی باشە 900 هەزاری بۆ مێنێتەوە لێرە کەسی شتەعین ناکەن بۆ نایە سێ کەسی تری پێتەعین بکات سێ کەسی تری پێتەعین بکات وەڵا بە 200 هەزار بینێکات وەکو گرێبەز داینێکات وەکو گرێبەز داینێتێکی 400 هەزاریان باە دوو کەسی پێتەعین کات ئەوانەی کە یەکەمەکان یان ئەوانەی کە پلەی بەرزیانەیە بێن ئەوانەی بکەن جامە بەسم چیە مە بەسم وە با قوتابیان بیر لەوە نەکەنەوە کە بڵێن بۆچی بخوێنین بۆچی بخوێنین خۆتەعین نابین نەخێر ئینسان بۆ ڕۆشنبیری خۆشی بێت بۆ بچێتە دەرەوە پێی بچێ بۆ هەر شوێنێک بێ بۆ پۆلیس بێ بە هەر شتێک دامەزاندنیش نەبێ هەر شتێکی بێت خۆ بێ خۆ ئینشاءەڵڵا دنیا هەر ئاوا نابێت هەر لە ئێستەوە خەریکە زروفی عێراق بە شێوەی لە شێوەکان بگۆڕێ بەیانی لەوە چێک کارەساتێک بێتە ڕێوە ئەم حکوومەتی عێراق بگۆڕێ حکوومەتێکی تر بێت تەعیناتێکی زۆر بکاتەوە بەدەستی ئەوان بێت و کوردستانیش لەگەڵ یاخوایانی پێتەعین بکەن جا لەبەرەوە قوتابی کە بتوانێ بڕوا بۆ کۆمەڵێک ئەوەی کە خۆی حەزیریەکە من ئەگەر شتێک بە گوێم بکە حکوومەتی هەرێم پێم باشە هەر لە شەشی بنەڕەتی شەشی سەرەتایی ئەو ساوە بتوانێت یەکسەر لەوە 12 ساڵ ناخوێنێ بە ئەم 12 ساڵە هەمووی بۆ ئەو 12 ساڵە بۆ وەرزش بێ ئەو کەسێک کە حەزیریەکە بۆ موزیک و هونەر بێت بۆ گەشت و گوزار بێت بۆ کشت و کاڵ بێت بۆ بواری نەوت بێت بۆ بواری کۆمەڵێ لە شتی تر بێت با بڵێن بتوانێت ئەو قوتابیە ئارەزوومەندانەی خۆی تایە سەر بکات بۆ بەشی حەلاقی بێت با بڵێن بۆ بەشی بەرگدرووی بێ ئەمانە بتوانێت کارگەی زۆر بکاتەوە حکوومەت بیکاتەوە بە هانی دەوڵەمەندە بە ڕێزەکانمان بدا بتوانن ئەو کارگانە بکەنەوە بۆ ئەوی ئیسە لە وڵاتانە سەرەکەی بۆ گەشت و گوزار ئەخوێنێ کابرا ماستەری تیانێت دکتۆری تیانێت قوتابی دکتۆرای تیانێت بۆ ئەوی بتوانێت بە باشترین شیوە خزمەکە هەر لە ئێستەوە سەیرەکەی لە هەر لە شارەکەی خۆمانە هەر لە شارەکەی خۆمانە ئەم سۆپەرمارکێتانە با بڵێن ئەم هەفتە بازار چی پێڵە هەفتە بازاری پێڵن چی ئەمانە کە سەیرەکەی زۆرترین کەس کە وەرەگرێ خوێنەواری هەیە ئەبێ شەهادەیەکی بەرزی بێ و سارەگرێ بۆە ئەی خاتە سەر کۆمپیوتەرەکەی خاتە سەر بابەتەکانی خوێنواری خوێنێتەوە ئەکسپایرە بێ شتەکەی پێزانێ ئەمانە بەڕاستی پێویستە قوتابی سار نەبێتەوە لەوەی کە چوو پەیمانگای خوێن دوای هاتەوە یەکسەر هەر لێسەوە هەوڵی ئیشێ بدا بۆ خۆی بدۆزێتەوە بەڕاستی خۆ لە وڵاتانی شابێت من قەت دیفاع لە حکوومەت ناکەم هەوڵ هیوادارم بتوانێت زۆرترین خەڵک تەعین بکەن بەو شێوەی کە ئێمە ئەمانێ هەندێک شتێکی تر هەیە کە ئێستا لە تاقیکردنەوەکاندا بۆمان هاتە ئەبێ ئێمەسا ئەمساڵ جێبەجێ بکەین ئەویش کاغەزی سۆمایە وا لە زووە هەیە ئەم کاغەزی سۆما بۆ پۆلی نۆکان و دوانزەکان هەیە بەڵام ئێستا کە ئەمساڵ لە نزیک بووین و کاتی نزیک بووینەوەی تاقیکردنەوەکانە بە کتابی ڕسمی هاتووەمان و کە ئەبێ قوتابخانەکان بەم شیوە بکرێت بەڵام زۆرتری قوتابخانەکان ئەویان بەکار نەهێناوە و ئەم کاغەزی سۆمایە لەگەڵ ئەوا کە لایەنی باشی هەیە لایەنی خراپیشی هەیە لایەنە خراپەکانی زۆر بە پارەیەکی زۆرتر ئەکەوێت لەسەر ئیدارەی مەکتەبەکان بەوەی کە بۆ نمونە بڵێن ئەگەر 200-300 قوتابی هەبێ قوتابخانەیەک کە بابەتەکانی بۆ ڕاکێشی ئەیشۆرێتەوە ئەبێ 900 ڕاکێشا بۆ بابەتەکان نو ئەوانەی تریش ڕاکێشێ بۆ کاغزی سۆما کە بەرگەکەیت ئەیدالە لەو ئەسیلانە کە بۆیان کردووە ئەمە بەڕاستی شەڵەژانێکیش بۆ قوتابیانی پۆلی چواری بنەڕەتی سەرەتایی ئەڵێم لەگەڵ پێنج لەگەڵ شەش دروسەکە کاتێکی زۆری ئەوێ بۆ وەڵامدانەوە و کاتیشی ئەوێ بۆ نەقڵکردنی بیخاتە سەرەوە من ئەڵێم ئەمە بەڕاستی لە سەرەتاوە تا قوتابی یەتە سەرخەت کۆمەڵی قوتابی لەوە چشتی لە بیر بچێ بەڵام پێویستە مامۆسایانی بەڕێزی مادەکان لە سەرەتاوە ABCD-ەکانیان جواو داوە یەک بەیەک لەگەڵ قوتابیەکان ئابڕۆن پێی بڵێ پرسیاری یەکەم ABCD چی و نووسیوە وەرە بۆ ABCD یەکەم لێرە بازنەکەی ڕەشیەکەیتەوە سەحیلیەدا چی لێدا خۆ ئێستا ئەمە بە هینیش تەسیع ناکرێ هەتا عیلمێکی تیا بێت بڵێن بۆ قوتابی باشە هەر بەدەست تەسیعەکرێ و
زیاوەیە کیتر لەسەر مامۆسایان و لەسەر ئیداره و لەسەر ئینەکەوێ. بەڵام من پێم باشە ئەمە لە پۆلی هەشتی بنەڕەتیەوە دەست پێ بکە، چونکە قوتابی لە نۆ ئەشێتە سەر کاغەزی سۆما، لە نۆ ئەشێتە سەر کاغەزی سۆما و لە پۆلی دوانزەیشا هەیە ئەو کاتەش لە پۆلی یانزا بتوانێت ئەم کاغەزە بەکار بێنێ. قوتابخانە بەڕێزەکان پێویستە ئەوانەی کە نیان کردو دوای وەرزیەکەم لە بیسەکە ئەم ABCD ئەم ABCD بکەن بۆ پرسیارەکانیان بۆ ئەوی قوتابیان رابێن لەسەری بتوانن ئیسیفادەی لێ بکەن و سوودێکی باشی لێ ببین. بەڕاستی قوتابیان هەموان زیرەکن، هیچ قوتابیەک مەگەر چۆن ها بە پەنجەی دەست بژمێرێ کە قوتابی لاوازە ئەویش بەهۆی بۆ ماوەی وەراسە بۆ ئەمێنێتەوە و یان بەهۆی بیعەکەیەتی لە ماڵەوە بەهۆی دەوروبەرەکەوێتی کە ناتوانێت یان نەچوەتە بەخش شەی ساوایان نەچۆچە. ئەگینا قوتابی هەوڵ بدات بخوێنێت، هەموو قوتابیان بەڕاستی زیرەکن و بێبەش نابن نەخوێندن. هەندێک قوتابی مانەیە کە ئەوە هەر بەپێی بیردۆزەکان بەپێی ئەوە عیلمی نەفس دەروناسیەکان کە هەندێک قوتابی هەیە بە تایبەتی ئەوانەی کە بیرکۆڵن کە ئەکرێن بە سێ بەشەوە، قوتابیانە کە بیرکۆڵن درەنگ فێرە بن با بڵێن لە قوتابخانەکانە و لە دەربەنی خانیشا قوتابخانەی وامان نییە بۆ ئەو قوتابیانەی کە فێر بن. ئەو قوتاب لەبەر ئەوەی بڕیاری پەروەردەشەوەی ئەنجومەنی وەزارەتی پەروەردەشە کە ئەبێت لەو گەڕەکە ئەو قوتابیە هەر چۆنێک بێت، ئەگەر نەیزانی قسە بکە و هەرچی بێت لەو قوتابخانە ئەبێ وەربگیرێت و ئەبێ و مامۆسا بەڕێزانە لەگەڵ ئەوەش کە هەندێک جار کارە کاتە سەر قوتابیەکانی تر لە پۆلەکانیاندا. قوتابی مانەیە بیرکۆڵی مامناوەندیە با بڵێن، بیرکۆڵی ڕێژەی زیرەکیان با بڵێن زیرەکیان لە 55 بۆ 70 پلێ، کە ئەم قوتابیانە تا پۆلی چوارە خوێن تر لەوە لابۆی هەیە زۆر فێر نەبن واز لە خوێندنەکەیان بێنن. بیرکۆڵی مامناوەندیش مانەیە مامناوەندی کە ئەوە پلەکەیان لە چلۆ بۆ 54 کە ئەمانە پێیان ئەڵێن قوتابی گێل. ئەم قوتابیانە ئەمانش بە پێی ئەو بیردۆزە کە پێیان ئەڵێن قوتابی گێل، ئەوانی شەر درەنگ فێرە بن لە قوتابخانە. هەندێک مانەیە ڕێژەکەیان بەهێزە کە تەنها 25 پلێ، ئەم قوتابیانە کە پێیان دەوترێت قوتابی گەمژە، یعنی ئەمانە کۆمەڵێ شتی لاوازی لە ناو مێشک و لە ناو با بڵێن ڕواڵەتیانە دەرەکەوێت شکلیان نەوعێکی کە ئەم قوتابیانە وەکو قوتابی تر دەرناکەون، بەڵام لەگەڵ قوتابیەکانی ترشا بە مروری زەمن ڕاتێن لەگەڵ قوتابیەکانە، قوتابیەکانی تریش هەولیان لەگەڵ ئادەن. ئەم قوتابیانە کە ئەمانە ئەم بیرکۆڵیان هەیە وتمان کۆمەڵی هۆکارەیە کاریان تێکا وتمانیان وەراسیە یان بێ، هەندێکی ترشەیە کە کۆمەڵە شتی تر کاریان لێکا. ئەو دایکە لە سەرەتاوە بڵێن ئەشیعا ئەگرێ مناڵەکەی لە تەمەنی سێمانیایە کارەکاتە سەری ئەو قوتابیەت، ویان ئەو دایکە جگەرە خوایان هەندێک مادەی کحولیە خوا کاری تێکات و هەندێک دایکەیە بەتخۆراکی هەیە کە هەندێک خەڵکەیە فەقیرە کۆمەڵێ ئەو خواردانە ناخوە کە ڤیتامینی تایە یان شتێکی وای تایە و هەندێکی تریشەیە کە هەڵە هەیە لە ژمارەی کرۆمۆسۆمەکاندا. ئەمەش کارەکاتە سەر ئەو بیرکۆڵی ئەو قوتابیانە کە لە ینا هەیە با بڵێن کە لاوازن لە قوتابخانەکاندا. هەندێکی تریشیانەیە کە لە سەرەتاوە لە ناوسکی دایکە تووژی سوورێژەی ئەڵمانی بوون. ئەمانە کۆمەڵی هۆکارە تەنها بۆ ئەو قوتابیانەیە کە بڵێن لاوازن لە قوتابخانەکانە. ئەگینا قوتابی بخوێنێت هەموان زیرەکن و هەمویشیان بتوانان، بەس هیوادارم ئەم قوتابیە بە ڕێزانە کە ئێستا پێ ئەنێنە کاتی هەڵسەنگانەوە با بڵێن تاقیکردنەوەکانەوە نەشڵەژێن و جەوێکی خۆش بۆ خۆیان دروست بکەن و مسەیتەر بن بە خۆیان، ئیلا بڵێن وەڵا ئەبێت لەم بابەتانە لە هەموانە ئەبێت دەرچین بەم شێوەیە بڕۆنە تاقیکردنەوەکانەوە. واز لە پاسکیل و واز لە کۆمەڵێ کافتریا و ئەملاولا بێرن، 7 ڕۆژە بەم 8-9 ڕۆژە واز لە ئەو شتانە بێنن. بەڕاستی من گرنگی ئەوان ئەدەمیە، گرنگی ئەوان ئەدەمیە کە هەموان دەرەچن و هیوای لەشساقی و تەمەنخوازی بۆ هەموو مامۆسایان و بۆ قوتابیانی بەڕێز ئەخوازم هیوادارم سەرکەوتوو بن لە تاقیکردنەوەکانیانە، هیچ قوتابیەک نەگەڕێتەوە و هیچ کارەساتێکی ناخۆش لە خوێندنگاکانە دروست نەبێت، هیچ قوتابیەک دوانەکەوێ لە خوێندنگەکەی جەرەسی مۆبایلەکانیان بەیانیان بخەنە سەر سەعات ئەوەنە بۆ ئەوەی بچنە خەبەریان بێتەوە بچن بۆ تاقیکردنەوەکان.
بحیش شوی قطابی دوانه که ولخ خوندن بر وقت تحقیق نواکی بکه اگر هیچ چیز نزنه با آی ببینی شوی تحقیق نواکان ببینی تو ولامی تیاب داده و من اتر لکوتایا هیوادارم همون تمندریج ولش ساقن با خوای جورتان اسپیرین تا برنامه کیتر هر شاردو سرکوتون.